كارل لوخمان زنداني سياسي يشيك لو كساني كا لرافريني آزاري نوويك آزار كرا لأمن سوركي سليماني كارل لوخمان برسيارك من بو برستان برسيارك شويكا تصالداران بوشي سركوتي آزادي سياسية كان بوشي كيفيان بآزادي روجنامة غلينا عليه بوشي زنداني عن دروس كردوا تصالداران بوشي لبشتي أم هيرشون بوسر آزادي ببرواي برستان كا زنداني كي سياسي بون وتسربي سردمي رجيمي سربودگري بعسو وسردمي إساكيشتان هي زور سپاس دیارم من وقتی که داد آماده پیام من زندانی امن سوره کبوم و گفت نیمیش لسر آزادی بوم اوی که امل سریجیا مثل آزادی بوم بیان نمبو که بلاو من کرد لسر دمی باست اما ممنوع ای استابو همان شانوگری با جلیش که با برجش که تکرار بدم یه مبابلی به دسالاتی استای کردی وقتی خوی که کی فلاح زودي دبلين كاكي فلاح و عبدالخالق معروف اما انشار نوسر بون چون سردشت عثمان نوسر بون اما انا چه کشتی نتیجه اوانی كاكي فلاح یعن کشت و عبدالخالق معروف یعن کشت نتیجه او دو صلاته با چی شو سری خوی دستو دایره کشتی اچو ملیان ترابا پتا ای باش استا ام دو صلاته اما بو سودیگ لو تجربه ورنگه اما پیس ما با خنوی میشوه کوانت دسالاتی کردی میشون نخوند او کوانت دسالاتی کردی با اقلیت استعات و سر حکم که همان اقلیتی شاخه اما پیش ما با اقلیتی شاره پیش ما با دسالاتی که شهرستانی بیه خالتش ناو شهر بیه نک بیار تو جاریش که دست قلم یک لسر کاغذی نوسریک بکوچد یا نوسریک یورتیه اما دعوای که او کسانی که خوان به پرستان ل دولتی کردی او حکمتی کردی خوان به سکولار زن یا خشتن پیلین ای سکولاری آنی چی ای آنی آزادی خود نیه آزادی راود دربری نیه بو قلمت هن آزاد دمن توی چاول نوسر ول شاعر ول روزنامه نوسر بسکولار که تو هدف چیه لما بو اترسید لی که وقت تو خلل لیکت هی لب او بهونی خود ل دسلاتی خود خلل دی بو اترسید لی با خلق آزادی خصف که لام اروپایی بینن همون جریان دو روزنامه و میڈیا با همون آزاد دو پری تا سر اسخامنی تخوار و بسر دولت و بسر ساتیری هم سر دوست کن روزانه ل رادیو دنمارک همون روزی داد دقت ساتیری که دسر حکومت دسر دسلات نکس بیل حکومت پوشی دام نگه کس دل گول کالتیم فناله اصلا دامیش آن کن خالق جای که اما تقریبا مشتانه تو ای کوانت دسلاتی کردی که تازه از دسر حکم بو آماده كواتا أمل يرى خلال يكي الإدارة كان خلال كش شيء لبر أمد الصلاة دار حرب الله ينو خلق نين وين لخلق ترسل كتو إمرأة نوسر شيء لاو كوجتو دس خد بيني رجنا منوسان نتيجة خود بس شيء بينتو تو باش روش كون نخ بينتو كواتا دس صلاة لباش روش كوي بيرين بيرين نكردو تو حتما باش روش دار ميجو زور دس صلاة كتابو دس صلاة كانش كوا روشون وسرشون دار من أول د صلاتی کردی که اماکا زندانی هه خلق زندانی که ایت همو خلق لیک خد بخیر تو یک شانمای هبی یک قصی هبی که قصی اوان بی در امج نخواهد سر دمی باز علمانیت و علم و باز پیشکود نکی که تک سکر دکاندین همو علم و دیعی واکن ایم کراوین بر روی مجتمع سکولار بر روی مجتمع اوان ایم کراوین بر روی همو امو روی که و کتی لام داشته یه خلق کنم سکولار امنیه سکولار پیروزی کنیه دست سکولار شد نیه پیپل پیروز بشه که نیه جوره زادیه با انسان که همون جایی نبود کاک برایم جایی که گرنه لای برستن کاک برایم ل کمپینی برگری ل آزادی ل دانی مار وگا قدرن که جمعه کی زور کمپین و کمیته با دفاع ل آزادی چل کردستان و چل در و پیک هاتوه و برای ایوا ام کمپینانه گر بتوانن کار کنن هاو آهنگ کن یا خو بتوانن پیک و کار کن باشتر نیه که بک یه ساکی که هر کمیته و هر کمپینه که دولت که خوی کار که ایوا برنامه تان بوم اتیا و چه هولی کنن داره و تاکوی یه ساکی. بله سپاس بله به دنیای کاری ها باش همیشه چاکتر لکاری تاکه کسی لکاری کاملا یک بتنیا کاری که با ام کیسه همیشه ایم لبر دوام این با پیوندی کردن با کمپینه کنی در اونا و کبیک و کارکین با امکسی سردشت عثمان و امش بکو کمپینی برگری ل دانمارک براسی کاری این دمن او ابید که کارکان من چرترو پرتر کین و با اوی بی سلمینین با خلق که سردشت عثمان تیرورست نیه بلکو دجا تیروره
وبوي بي سلمينين كأم لجنة دروس كراو أم لجنة لبانزي نوع أم راجع أم لكوليني بلاو كدوتو كهيتش بهيتش شويك جيجي برواكي كدني خلق نيو وإما داواي أواكين لجنة كي بيلاين سربخو لهمو حزبكان لهمو كومالو رخراوكان دروس بيت لم كيسب كولتو بشويكي نزيه شفافانا وهميشا بردوامين لوي كبيواندي بكين برخراوكاني وك أمنستي وك يو إن همو لاينو رخراو أزادي بوازكاني الدنيا بوي كبيرنا دنگ لسرم كيسا براسي أما كاري أين دمان إيمو وحزيش أكين بكاري مشترك هميشا لدرو لنا أوه زور سفاس كاردين سفاس بو والله مكاد پرسیارێکی کەمان هەیە بۆ نادر عەبدولحەمید لە ڕەوەندی سۆسیالیستی کرێکاری پرسیارەکەش ئەوەیە کە لە ئێساکیە ڕاستی و حەقیقەتەکان زیاتر بۆ جەماوەر دەرکەوتون و خەڵک ئەو شتانەی کە ڕوبەڕووی ئەکرێتەوە لەلایەن دەسەڵاتەوە بە ئەقڵیان ناچێ یاخود باوەڕی پێناکا بەڵام هەمان کات کاتی حەقیقەتەکان زیاتر دەرکەوتون بەڵام ئامادەیی جەماوەر بۆ ناڕەزایەتی کردن کەمتر بۆ تۆ بە بڕوای ئێوە ئەمە لەکوێوە سەرچاوەی گرتووە و بە بڕوای ئێوەش چی بکرێ باشە بۆ ئەوەی کە ئەم بزوتنەوەی بێتەوە ئاستی خۆی و بێتەوە ئاستی کە بتوانێ لە بەرامبەر هێرشێکە دەسەڵات بۆ سەر ئازادی ئیکە بتوانێ بەرگری بکا وەکو بەڕستانی شارتان پێکەرەمە دروستەوە ئێستا ناکۆکیەکە لە نێوانەوەی کە ڕاستیەکان ئاشکراتر بوون و خەڵک ئەو شک و گومانەی کە لە بیدایەتا هەیبوو چ دەستی لە پشتی ترۆرەوە هەیە لە پشتی کوشتنی سەردەش عوسمانەوە هەیە ئێستا ئەو شک و گومانانە ڕەوێنێتەوە بەڵام لە هەمان کاتدا خەڵک ئەو ئامادەگی کە هەیبوو موباشەر یعنی ڕاستەوخۆ بە دوای ترۆرەکە هەمووی بە ڕیزێکی هەزار کەسیەوە زیاد چەند هەزار کەسیەوە هاتە سەر جادە و شەقامەکان لە کوردستانەوە کەمپینەکان لە دەروی وڵات زۆر گەرم و گورترە هاتنە مەیدانەوە بۆ کارکردن و بۆ فەعالیەت ئێستا بینی ئەوە نەماوە ئەو ئامادەگیە یعنی ئەمە ناکۆکیەکە لە نێوانە ئەم ناکۆکیە بەڕای من نەگەڕێتەوە سەر سێ خاڵ خاڵێکیان ئەوەیە کە پارتی لە خلالی ئەم سێ چوار مانگەی ڕابردووە زۆر ئاگاهانە بە پلانەوە کاری کردووە بەوەی کە فەزایەک ئاو هەوایەکی خنکێنەر لە کوردستانە بە تۆقاندن و ملهوڕی لە کوردستانە دروست بکا بەوەی کە ڕۆژنامە نووسان باتە دادگار وەکو خۆشە پێشتر ئیشارە پێکرد کە چەند کەسێک لە کەسانی سیاسی کە هەم ئەندام پەرلەمانی یابوون ڕۆشنبیر و کەسانی سیاسی و لێکۆڵەرەوەی سیاسی ناوانە با بە دادگە ئێمەی داوای یاساییان لەسەر قەی بکا یعنی فەزایەکی ترس و خەفەقان پێک بێنێ من بەڵێن یەکێکە لەو هوانەی کە خەڵک حەزرێک دەکا ترسێک دەکا لەوەی کە بێتە مەیدانەوە مانە و ڕۆژنامەکان وەکو جاران بەو سەراحەتە کار نان دەنی خۆیان دەربڕن ڕۆژنامە نووسان و ڕۆژنامەکان دووهەم ئەوەیە کە ئەم بزوتنەوەی کوردزوتنەوەیکی ئازادی خواز و دیموکراتی خواز جۆرەها بۆچوون و جەرانات و ئیتجاهات و گرایشاتی سیاسی تیا بووە لە بیدایەتە هەر هەموویەتە ناوەوە هەوڵە مۆری خۆی لەم بزوتنەوە دیموکرات و ئازادی خواز هەیە بکوتێ بەڵام کە بزوتنەوەکە پەرەسێنێ ئەگاتە نوقتەیەک ئیتر هەر یەکێ لەم گرایشات و لەم ئیتجاهاتانە ئێوێ بەو محتەوە بەو ناوەڕۆکەی کە خۆی هەیەتی بزوتنەوەکە بەرێ ئێستا ئەم بزوتنەوەی گەشتۆتە حاڵەتێک کە ئەم لیژنەیە ڕایگەیاندەوە کاڵێ ئەم کەسە سەردەش عوسمان رابطەیەکی تروریستانی هەبوو بە ئەنسار الئیسلامەوە و ئەنسار الئیسلام تروریستی کردووە ئەو هێزە سیاسیانەی کە پێشتر بەشدار بوون ئەو کۆڕ و کۆمەڵانەی کە پێشتر بەشدار بوون لەناو ئەو بزوتنەوە ناڕەزایەتیە لە کوردستانە ئیتر ئەبێ بڵێن نیە ئەوە تا ئێمە ئەم لێکدانەوەمان قبوڵ نیە کە لەم حاڵەتە یەکسەرەکەونە بەر شەپۆلی پێکدادان و ئیستادامکردن بە پارتی دیموکراتی کوردستان و بەو لیژنەوە کە ڕاگەیەندراوە و بە گشتیژەکەونە بەردەم حکومەتی کوردی لە کوردستانە بە شکۆکی غێن و باشیر یاوە تا بێدەنگی لێ بکەن ئەگەر نەژڵە نێمە ئەم لیژنەمان قبوڵن جای ما بینین کە جەرانات و ئەحزابی سیاسی لە کوردستان ئەمڕۆ خۆش ئیشارە پێکرد سی و نۆ حیزب لە کوردستانە تەنها یەک حیزب دەنگی بەرز کردوتەوە کە هەڵوێستی مباشر و ئەوەی کردو ئەڵبەتە ئەو گۆبارە ئەگەشی لەوە نیە ئێمەش بڵێن وەکو گرایشە کە بە ناوی ڕەوەندی سۆشالیستی کرێکاریەوە کارەکەین هەر لە بیدایەتا ئەو هەڵوێستەمان بوو وەکو حیزبی کۆمونیستی کرێکاری بەڵام ئەوە کە ڕەنگدانەوەی نەبووە لە ڕۆژنامە و میدیاکانی کوردستان ئەمە شتێکی کە بارحاڵ یعنی ئەوەیە کە دەریخە ئەم هێزانە بە چ ئاقارێکانەوە ئەو بزوتنەوەیە بەرن
وبودي بيدنها كان لم أستا برحال أو قريشي كإما بيشتل لغولي سوشالي سيكريكاريا برغرنامة من لسادر كوتمان أفقي كي ناسيونال ليبرال زالة بسريا ودعواك وخوازياري أويك لغاقي دولة وحكمة وبرلمان أمشتا أو بي يقلاب كريتوا